وەرزی ئەمساڵ ڕاگەیاند. ئاشکراشی کرد 522,000 دۆنم زەوی بۆ تۆکردنی گەنم و 65,000 دۆنم بۆ جۆ تەرخانکراون. وتیشی ئیدارەی پارێزگای کەرکووک هاوشێوەی ساڵانەی ڕابردوو و پشتیوان و هاوکارمان بۆ ئاسانکاری زۆری بۆ بەڕێوەچوونی کارەکانمان کردووە. هاوکات لێپرساوی لقی یەکێتی جوتیارانی کەرکووک ستایشی ڕۆڵی پارێزگای کەرکووکی کرد بەو پێی کە هاوکاری باشیان بووە. بەڕێوەبەری کشتوکاڵی کەرکووک پلانی ئەمساڵی بەڕێوەبەرەتەکەی ئاشکرا کردو و ڕایگەیاند. لەم ساڵدا ئامادەکاریان کردووە بۆ چاندنی دانەوێڵە لەسەر ڕووبەری 522,000 دۆنم زەوی بۆ گەنم و 65,000 دۆنم بۆ جۆ. وتیشی ئیداری پارێزگای کەرکووک هاوشێوەی ساڵانی ڕابردوو پشتیوان و هاوکاریانە و ئاسانکاری زۆری بۆ بەڕێوەچوونی کارەکانیان کردووە. بەڕێوەبەرایەتی کشتوکاڵی کەرکووک پلانی ئەمساڵی زستانەی داڕێشتووە بە پێ ئەو پلانە ئێمە 522,000 دۆنممان ئامادە کردو بۆ چاندنی گەنم، هەروەها زیاتر لە 65,000 دۆنم بۆ چاندنی جۆ. دیارە دەستمان کردووە بە دابینکردنی پێداویستیەکان بۆ سەرجەم جوتیارانی پارێزگای کەرکووک بە پێدانی بنەتۆ و بە داشکان لە 180 و بەو پێ دەبێت بنەتۆی بنچینەی واتە ئەسا بە 270 هزار دینار دەبێت و هەروە بنەتۆی دوو باوەڕ پێکراو کە دوو پلەیەکیان بە 260 هزار دینار دەبێت و پلە دووەکەی بە 250 هزار دینار دەبێت. ئەمساڵ بە ڕێژەیەکی زۆر باش پارە و بودجە بۆ بەڕێوەبەرایەتی کشتوکاڵی پارێزگای کەرکووک دابین کراوە کە زیاتر لە 22 ملیار دینارە بۆ چەندین پرۆژەی جیاجا. دیارە لە ڕێگەی پارێزگا و ئەنجومەنی پارێزگا کە هەمووی پاڵپشتی بەڕێوەبەرایەتی کشتوکاڵی کەرکووکن بۆ ئەوەی بتوانین ئەم کەرتە گرنگە ئابوریە کە لە پارێزگای کەرکووک کە پارێزگاکە ناسراو بە بەرهەمە ئستراتیجیەکان هەموو لایەک پاڵپشتی ئەم کەرتەن بۆ ئەوەی بتوانین بە هەموو لایەکەوە ئەم کەرتە سەر بخەین. لەپسراوی لقی یەکێتی جوتیارانی کەرکووک ستایشی ڕۆڵی پارێزگای کەرکووکی کرد بەو پێی کە هاوکارێکی باشیان بووە. داواکاریش بوونی داری پارێزگای کەرکووک ئاوڕی زیاتر لە کەرتی کشتوکاڵ بداتەوە. بەدەنگ داواکاریەکانیانەوە بچێت. ئێمە وەکو لقی جوتیارانی کەرکووک زۆر زۆر سپاسی بەرپرس و ئیدارەی کەرکووکەکەین لە زۆر ڕووە ئاگایان لە بەریبوم و کشتوکاڵی و جوتیاران بووە. وەزعی جوتیارانی کەرکووک زۆرێکە لە پارێزگەکانی تر جیاوازی هەیە، بەڵام ئیستاکە ئەو بڕەپارەی کەوا تەرخان کراوە بۆ جوتیاران لە ڕێگەی ئیدارەی کەرکووک و دەوڵەتی عێراقیەوە ئەوە داواکارین وەکو قەرزی کشتوکاڵی، وەکو دەرمانهێنان، وەکو ئامێری کشتوکاڵی ئەلەوانە بگرێتەوە بۆ جوتیاران زیاتر پەن پێویستی هەیە. وەکو جوتیاران زیاتر بمان پێویست بەوە هەیە لە ڕێگای تەسلیمکردنی بەڕووبوومەکانمانەوە وەکو گەنمەشامیەکی زۆر زۆر کراوە تاکو ئیساکە دەنگۆی ئەوە هەیە کە وەرنەگیرێ لە جوتیاران. ئەوە شتێکی خراپە، داواکارین ئەو کار ئاسانەمان بۆ بکرێ لە ڕووی بەرهەمهێنانەوە و لە ڕووی هاوکاری زیاترەوە. پارێزگای کەرکووک ڕای ئەوەی لە ڕووی سامانی کانزایی و ژێرخانی ئابوریەوە دەوڵەمەندا هاوکات خاکەکەشی لە ڕووی کشتوکاڵیەوە بە یەکێک لە خاکەبیتەکانی عێراق و ناوچەکە دادەنرێت. بۆیە ئاوردانەوەی زیاتر و تۆکمەکردنی پلانی ساڵانەی چاندن لەلایەن لێپرسراوانەوە بە پێویست دەزاندرێت. شفان محەممەد، کەناڵی ئاسمانی، کەرکووک.